پاش دەستپێکی جەنگی ڕزگارکردنی موسڵ لەلایەن هێزی پێشمەرگەی کوردستان و سوپای عێراق لە چنگی تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش و پاش ئەوەی کە تیرۆریستانی داعش دزەیان کردە نێو پارێزگای کەرکووک لە ئێستادا هاوڵاتیانی دەڤەری گەرمیان داواکارن هێزەکانی پێشمەرگە و پۆلیس و ئاساییش زیاتر چاوکراوە بن هاوکات داواکارن کە چاودێری ئاوارەکانیش بکرێ وەک وەر هاوڵاتیەکی ئەم شارە داواکارین لە هێزەکانی ئاسایش و پێشمەرگە و هێزەمنیەکان زیاتر چاوکراوە و ڕوونتر وردەکاری لەسەر ڕووداوەکان کۆ بکەنەوە بۆ ئەوەی زیاتر هێزەکان تیرۆریستانی داعش دزەنەکەنە ناو هێزەکانی ناو وڵاتەوە بۆ ئەوەی ئاسایشی وڵات پارێزراو بێ وەڵای داوام لە پۆلیس و ئاسایش هەیە کە پێشمەرگەی جوانتر شار بپارێزن و لە تیرۆریستان نێر لە تیرۆریستان بێنە ناو شار و ئادزە نەکەن و شەوانەی بێن بۆ ناو شار ئاشایز بگەڕێت ناو گەڕەکەکان و کۆڵانەکان بەرەوە ئاوارەکانی دەوروبەرمانی لێیە بۆ ناوچەکانی من نزیکە لە خواروی عێراقەوە و تەسەورەکەم بزەکردنیش زۆر ئاسانتر بێ بۆ ناوچەکانی ئێمە بۆیە گرنگاوە چاوکراوەتر بن و گرنگی زیاتری پێ بدرێت لە ناوچە سنووریەکان و خاڵە بازگەکانە نێڵن تیرۆریستەکان دزە بکەنە ناوچەکانی ئێمەوە وتەبێژی پۆلیسی گەرمیان ئاماژە بەوە دەکا کە پلانی ئەمنی تۆکمەیان گرتووەتە بەر هاوکات بەڕێوەبەری شارەدەی سادی سەر بە شارۆچکەی خانەقینیش نایشارێتەوە کە ئەوانیش لە سنوورەکەی خۆیانەوە پلانی ئەمنی توند و تۆڵیان گرتووەتە بەر بۆ ئەوەی ڕێگە نەدرێ تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش دزە بکەنە ناوچە جێناکۆکەکان و هاوکات ناوچەکانی گەرمیان لە دوای هاتنی ئاوارەکان لە ماوەی ڕابردوویە ئێمە پلانێکی ئەمنی توکمەمان داناوە هەموو هێزەکانمان لە حاڵەتی ئامادە باشیین و دڵنیای دەدەینە هاوڵاتیانی ئیدارەی گەرمیان کە ئێمە چاو هێزەکانمان چاوکراون بە شەو بڕۆژ مەفرەزەیان هەیە لە ناو شار هێڵی گەرم ژمارە 104 لە هەموو هاوڵاتیان هەیە هەر حاڵەتێکی نەخوازراوە هەبوویان هەر گومان لێکراوێکە بوویان هەر ئۆتۆمبیلێکی گوماناویان بینی دەست بەجێ ئاگادارمان بکەن ئێمە پلانی توکمەمانداناوە بۆ ئەو حاڵەتانە وەڵای ئەمنی سعدیە زۆر باشە وەڵا تەبعەن لە جەمیع محافظات تخوف أمني هاتسا بس الحمد لله شكرا تائسا مسيطرين بان وضع وإجراءات من بردوه وإن شاء الله هيش نابوت أگر چي خوري تيرورستاني دولتي خلافة إسلامي ناصر و بداعش رولا وابونا بلام هاولاتيان بپیویستی دزانن تاو كاتي بتواوتي موتكي أو رخراو تيرورستي كوتاي پيري هز امنيكان و هزي پیشمنگي كردستان وكميشا چاو كراوبن بريار محمد كنالي ريگا دوري گرميان